ومن آياته أن خلقكم من تراب ثم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم لقد خلقنا الإنسان في أحسن هەنگاوە سەرەتاییەکانی بە مرۆڤبوون و حکمە شەرعیەکانی. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين بلا نقشكاني برز صلاحي وخواهي بالوردقارتان لبت درسي رابردو لبابتي لبارچوني منال قصبان كرد قصبان لسر وكرد كمنال لبارچوني قوناغكاني من باس كرد وحكمي شرعي قوناغكاني لبارچون من باس كرد و قسەی زانایانمان لەسەر بابەتی لەبارچوونەکە باس کرد. باسیشمان کرد بەوەی ئەگەر مناڵێک لەبار بچێ ئەو خوێنەی کە هی مناڵێکە وتمان بریتە لە غوڕەیەک کە لە حەدیثەکانە هاتووە وتمان غوڕە یەک لە سەردەی خوێنی دایکی ئەکا. واتە وتمان ئەگەر خوێنی دایکێک گریمان دای بنین بە $10,000 خوێنی مناڵێک ئەبێ بە $1,000. يعني یەک لە سەردەی خوێنی دایکەکە بریتە لە خوێنی مناڵەکە. ئەم خوێن باییە کێوەری ئەگرێ؟ ئەم خوێن باییە عولەما ئیتیفاقیان وایە لەسەر ئەوەی میراتگرەکانی مناڵەکە وەری ئەگرن. میراتگرەکانی مناڵەکە کێن؟ بۆ نمونە ئەم مناڵە ئەگەر گریمان بێتە بوون و بمرێت کێ میراتگرێتی؟ باوکی، دایکی، خوشک و براکانی. باش ئێستا کە مردووە ئێمە ئەبێ بگەڕینەوە سەر سەبەبی مردنەکەی. ئەگەر هۆکاری مردنەکە یەکێکە لە میراتگرەکان خۆیان بۆ نمونە دایکی لەبار خۆی بردووە ئەبێ دایکی ئەو پارەیە بدا و دایکی بە میراتگر حسێب ناکرێت چونکە ئێمە قاعیدەیەکمان هەیە لە میراتە یەکێک لە مەوانعی میرات ئەوەیە حەدیثەکەی پێغەمبەر صلی الله عليه وسلم کە ئەفەرمێ ليس للقاتل من الميراث شيء ئەفەرمێ بکوش میرات ناگرێ هەر کەسێک دەستی بچێتە خوێنی میرات لێگیراوی خۆی میراتی لێ نابات. ئەگەر دایکێک مناڵەکەی کوشت بێ ئەو خوێنی ئێمە بۆ مناڵەکەی وەری ئەگرین دایکەکە نایبات. ئەگەر باوکی بوو بێ بە هۆکاری کوشتنی مناڵەکە نایبات. ئەگەر کەسێک نەبێ میراتگر بێ گریمان پزیشکێکە گریمان کارمەندێکی کەرتی تەندروستیە ئەو سنتەرەیە کە ئیشی کردووە بۆ ئەوەی مناڵێک دروست بێ ئەمانە ئەگەر ئەوان مسبب بن لە کوشتنی مناڵەکە ئەوان خوێنەکە ئەدەن دایکەکە و باوکەکە و خوشک و براکان لە ڕێژەی ئەو میراتی کە شەرع پێیانەدا بەپێی حیسەسی ئیرثیان ئەجا باوکەکە ماوەیان نەماوە برا هەیە یانە خوشک نییە گرنگەوەی وەکو حسەیەکی ئیرثی مناڵەکە تەوزیع ئەکرێ. ئەمە عولەما تقریبا شوبه ئیتیفاقیان هەیە لەسەر ئەمە. خەڵێکی تر ئەوەیە کام مناڵ ینی ئێمە وتومانە مناڵ سێ قۆناغی هەستیاری هەیە لە محاضەرەی پێشووە. قۆناغی علەقە و مضغەبوون پێش ئەو قۆناغی هێلکەی پیتێنراو دوای ئەو قۆناغی ڕۆح بەبەراکردن. ئەم سێ قۆناغە کە هەستیارن بۆ دیاریکردن لە کام لەم قۆناغانەیە مناڵ یەک لە سەردەی خوێنی دایکی وەرەگرێ. ینی خۆیمە هەر حەملێک بۆ نمونە ئەگەر تەمەنی 2 هەفتە بێک ئەگەر تەمەنی 3 هەفتە بێ خۆ ئەم مناڵەیەک لە سەردەی خوێنی دایکی واجب نابێت لە کوشتنی مناڵەکەیە. لێرە ئێمە قسە لەسەر ئەوەکەین ئەو مناڵە کێیە کە خوێنی ئەکەوێت یعنی مناڵێک تەعاملی وەکو کەسێکی طبیعی لەسەر بکرێت کە غوڕەیەک واجب بێ لە کوشتنیە. طبعا عولەما سێ ڕەیان هەیە. ڕەئی ڕاجحی عولەما لەسەر ئەم مەسەلەیە ئەوەیە ئەو مناڵە طبعا عولەما مەناڵی حکمەکە وەکو عەرزم کردن محاضەرەی پێشوش یعنی عولەما هەندێکیان ڕەبتی ئەکەنەوە بە 4 مانگەوە ئەڵێ ئەو مناڵی کە خوێنی ئەکەوێ ئەبێت تەمەنی 4 مانگ چونکە وتمان ئەوان واتێ ئەگەن لە دەقی حەدیثەکان کەم بدان لە دوای 4 مانگی ڕۆحەکرێ بەبەریە کەوتمان ئەمە هەڵەیە. هەندێکیان مەناڵی حکمەکە کە قسەی لەسەرەکەن ئەڵێن ئەگەر مناڵەکە تەمەنی گەیشت بۆ 4 مانگ ئەو کات ئەو غوڕێی ئەکەوێ. هەندێکیان ئەڵێن نا ئەگەر ڕۆح کرابوو بەبەریە. هەندێکی کەیان ئەڵێن نا ئەگەر هاتوو مناڵەکە شێوازی مرۆڤبوونی وەرگرتە بوو ڕوخساری مرۆڤی لێنیشتە بوو. بە هەر سێ ڕەئیەکە کە ئێمە پێمان وایە هەر سێکیان یەک حکمی شەرعی تەثبیتەکەن یعنی وەک چی وایە وەگە وایە بۆ نمونە ئێمە ئەڵێین ئافرەتێک بەچی بالیغە بێ
ئەڵێن ئەگەر کەوتە سووری مانگانەوە بالیغە بێ، ئەڵێن نا ئەگەر تووشی حاڵەتی لەشگرانی بێ بالیغە بێ. هەردوو حکمەکە تەثبیتی يعني مناطي حكمك هردو كانيك كعلاماتي بلوغن ام سيانش كعلماء باسيكن فقهاء باسيكن بوي شوازي مروف بوني ورقرتبه يا بوي روح كرابه ببريا يا بوي تمني قشت بيت شوارمان هرسي كان دلالتي اوان يعني يك حكم تثبيتكن بريتيه لوي روح كردن ببري منالك يا حكمك اقوري چونك لدواي روح كردن ببراوه او دو حكميتر دروس ابن لبرو جمهوري علماء بيان وايا أبي من على كيك لمسي حكميتي أبي بون منا لحاشي ابن عابدين حنفي كان هاتوها قال ولو ألقت مضغة ولم يتبين شيء من خلقه قال أجر آفرتك بارشي غوشتي دانا هيج ملامح شوازي مرفبوني تيانبو فشهدت ثقات من القوابل بلام آفرتي مامان قابلة قوابل جمع قابلية أجر آفرتي مامان من هنا طبعا أو كاتكي خاوني خبرة بولا مسألة پزیشکی پسپۆر نەبووە مامانەکان خاوەن خیبرە بوون ئەوانە لێنە گەڕینەوە بۆ ڕێی خاوەن خیبرەکان ئەگەڕینەوە بۆ مامانەکان فشهدت ثقات من القوابل ئەگەر مامانەکان وتیان أنه مبتدا خلق آدمي ولو بقي لتصور أفرمون فلا غرة فيه ئەڵێ ئەگەر ئەوان وتیان ڕاستە ئەمە خانە سەرەتاییەکانی مرۆڤە نەخشەی سەرەتایی مرۆڤە ئەگەر بمایە ئەم مناڵە شێوازی ئادەمی بوونی وەرئەگرت ئەڵێن ئەم مناڵە غوڕەیتیان نییە كواتل لمضغيا لسر رأي أمان لمضغيا غرانية أبي الروح كرابي ببريا يا لم قناغي كلبانة شيء شوازي مرفبوني ورقرتبه إمامي غزالي لوصيت على شافعي كان أفرمي الموجب فيه يعني أويك بيع واجب به وهو الجنين كوربا ونعني به ما بدأ فيه التخطيط والتخليق قال ما بس بان لكوربا لكامية أو كتخطيط تخليقي دروس بوبي يعني نخشي مروفوني ورقرتبه ولو في طرف من الأطراف على با لأندامك لأندامكان الشابه يعني بون منا قالين ولو في طرف من الأطراف يعني أجر آفرتك دستك يا قاتشك طبعا أوان واتصورك منالك بكلي لبار نشوى بلام دستكي دانا دستكي منالك يا بون من لك قالت لحالتي لبار بردنا دستكي منالك بان هنا دروا على أجر دسكة تخطيطي شوازي مروفبوني ورقرتبو على أو كاتا كماما كان أي ناس نوا ولم يدركه غيرهن على غيري آفرتي مامان يا غيري خاون بسبوري خلقي تايبت منت نيان أناسيوا فإن أسقط قبل التخطيط مضغطا أجر برلم نخشك يشانا بارشي غوشتي فريدا أو علاقة يا لو بتشوكتر لك وناقي علاقة بونا فريدا لم يلزمه شيء على الأصح كواتا غرتها يا واجبنية أما شافعي حنفي كان حنبل كان لين ولو أسقطت ما ليس فيه صورة آدمي أجرشتيكي فريدا كشوازي مروفي تيانبو أو ألقت مضغة يا بارشي غوشت بو فشهدت ثقات من القوابل كومالي عافرتي ماماني خاون خبرة قلتيان أنه مبدأ خلق آدمي قلتيان أما سرتاكاني منفبون ولو بقي تصور آدميا أجر بميني أبيب مروف فلا شيء فيه على هيش تيايا واجب نابي بو لأنه ليس بولد چونك بمنال أجبار ناكره كواتا أم رأيانا واضحين بويك أو منالي كبيغمبري خواه صلى الله عليه وسلم أفنوي غريتيا واجب أبي الروح كرابت ببريا لدواي قناغي روح كردن ببرا كالدواي تشلو دور روجية وثمان أليروا أو منالا اتر غريتيا واجب به طبعا مالك كان لقل ظاهر كان لعلى قول مضغيشا غر واجبك قال أجر علاقيك في الربدا يا مضغيك في الربدا هر غرت يا واجبة بون من البداية المجتهد مالك كان هاتوا قال وفي الجنين ولو علاقة عشر دية أمه قال منال أجر علاقش به يجلس سردي خويني دايكي أكبه طبعا ظاهر كان رأيان هي بيستاك بلان بلام رأي راجح والله أعلم برزان رأي جمهوره چونك بيغمري خواه صلى الله عليه وسلم لحديث كان هم أودو آفرته هذليي كشريان بو دواي بيغمري خواه صلى الله عليه وسلم كان من الله كي لبار بردو غريت يادانا هم لو آفرتي كبني لحيان قصة تشيرو كي هاتو كبيغمري خواه غريت يادانا حديث كان أفرمون ألقت جنينا أفرمون منالك عادة لزماني عربية عرب باي أو نسل قيان هي حتى صحابش دقيرانوي فرمو دكانا باي أو نسل قيان بخرج داوة كعلى جنين
يعني شێوازی مناڵی تیا بووە خۆ ئەگەر مناڵ نەبوایە ئەی ئەلقەد عەلەقەتەن یا ئەیان و ئەلقەد مضغەتەن کە ئەمان وتویانە جەنینن کەواتە حکمەکە مەربوطە بە جەنینەوە ئەگەر مناڵەکە نەگەشت بێتە تەمەنی ئەوەی پێی بوترێ جەنینیش کاتێک پێی ئەوترێ دوای ڕۆحکردن بەبەرە وەرگرتنی شکڵی ئادەمی بوون ئەو کات پێی ئەوترێ جەنین لەبەرەوە ئێمە کاتێک گەڵین مناڵ غوڕڕیتایە مناڵێک کە شێوازی ئادەمی بوونی وەرگرت بێت ئەمە بە شێوازێکی عام ئەو مناڵەیەکە غوڕڕیتیا واجبە بێ خاڵێکی ترمان هەیە ئێمە لە دەرەنجامی تەجاوزکردنە سەر مناڵ یعنی بۆ نمونە مناڵێک مرد کەسێک تەجاوزی کردە سەری ئەم مناڵە کە ئێمە ئەڵێین حکمی چییە یا بۆ نمونە چیتیا واجبە بێ ئەم مناڵە بەڕێزان سێ احتیمالی هەیە لە حاڵەتی لەباربردنەکەیەوە احتیمالێکیان ئەوەیە ئەم مناڵە بە مردووی لەدایک بێ احتیمالێک ئەوەیە بە زیندوی لەدایک ئەبێ بەڵام دوایی لە دەرەنجامی بەرکەوتنەکە ئەمرێ یعنی لەسکی دایکە بەرکەوتە بووە ئەو دەرمانە تەسیری تێکردووە ئەو لێدانە تەسیری تێکردووە مناڵەکە لەدایک بوو بەڵام بە ژیانێکی شەکەت لەدایک بوو دوایی مناڵەکە مرد هەناسەیدا چەند دقەیەک چەند سەعاتێک چەند ڕۆژێک ژیە دواتر مناڵەکە مرد دکتۆرەکان پێمانەڵێن ئەمە لە دەرەنجامی سەدمەکە مردووە سەدمەکە کوشتێتی احتیمالی سێم ئەوەیە مناڵەکە لەدایک ئەبێ ئەشمێنێ بەڵام مناڵەکە لە دەرەنجامی ئەو دەست درێژیە کە کراوەتە سەری مناڵەکە تووشی ئیعاقا کەم ئەندامی یا تووشی تەشەوهێکی خەڵقی بووە لەم حاڵەتەیە ئایا حکمەکانی چین طبعا احتیمالی یەکەم ئەوەیە بەڕێزان مناڵەکە بە مردووی لەدایک بێ کە ئەمە ئەسوە احتیمالی واقعەکەیە یعنی لە دەرەنجامی ئەو دەرمانی کە دکتۆرەکە سەرفی ئەکا لە دەرەنجامی بۆ نمونە ئەو لێدانی باوکی مناڵەکە لە دایکی مناڵەکەی داوە و مناڵەکە مردووە لە دەرەنجامی ئافرەتەکە خۆی کە عیلاجێکی بەکارهێناوە یا ئافرەتەکە خۆی ڕاضەیەکی کردووە بۆ ئەوەی مناڵەکە لەباربەرێ لە دەرەنجامی ئەمانە هەر کامێکیان بێ مناڵەکە مردووە مناڵەکە بمرێ بەڕێزان لێرا چی تیاواجبە بێ وەکو عەرزم کردن مناڵەکە لێرا غوڕڕی تیاواجب ئەبێ ئەگەر شکلی ئادەمی بوونی وەرگرت بێ باش لە غەیری ئەوەی کە طبعا ئەمە ئیجماعی لەسەرە کە حاڵەتی جەنینی بوونی ئەگەر ئەوە کردبوو ئەمە اتفاقا واجبەتیایە لە غەیری ئەوە چیتر واجبە بێ لە مناڵەکەیە کە ئەمە زۆر کەس لێ بێ ئاگایە بەڕێزان کەفارەتی قەتلی خەتەئتیایە واجبە بێ يعني تەنها ئەوە نییە یەک لەسەر دێخوێنی دایکەکە ئەدا ئەوەی کە کوشتێتی یا ئەوەی تەسەبوبی هەبووە لە کوشتنی مناڵەکەیە ئەبێ کەفارەتیش بدا بۆ چکە ئەمە ئیعتیباری نفسی بۆ کراوە لە دوای ئەوەی ڕۆح کراوە بە بەریا ئیعتیباری نفسی بۆ ئەکرێ لەبەرەوە جمهوری فقەها لەسەر ئەم ڕەئیە متفقن بەوەی کە لە دوای ئەم مەرحەلەیە ئەبێت غەیری ئەوەی کە یەک لەسەر دێخوێنی دایکەکە ئەدرێ ئەبێت 2 مانگیش لەسەر یەک بکەری ئەو کارە بەڕۆژوو بێ ئیمامی شافعی لە کتێبی ئومە ئەفەرمێ وئیذا قوضیت بدیەة فی جەنین ئەگەر بڕیارماندا بەوەی مناڵێک دیەتیایە واجبە خەرەجە حەیەن ثم مات مناڵەکە بە زیندوی لەدایک بووە دواتر مرد ئەو خەرەجە مەیتەن یا مناڵەکە هەر بەرمردووی لەدایک بوو ئەفەرمێ فعلى الجانی عتق رقبة مؤمنة ئەبێ جانی چی بکە ئەبێ کۆیلەیەک ئازاد بکە لە چیە لە جەنینە لەبەرەوە ئەمە مەسەلەی کەفارەیە ابن المنذر إمامي ابن قدامة لمغنية نقلك ابن المنذر أفرمي كل من نحفظ عنه من أهل العلم أفرمي همو أو كساني كإيما ليانو فيربوين ليانو علم ما نقل كردوا متفقا لسر أوي كأوجب على ضارب بطن المرأة تلقي جنينا الرقبة مع الغرة عليه همو أواني كإيما علم يعني لي فيربوين واجبیان کردووە لەسەر ئەوەی کە لە مناڵێک ئەبێ بەهۆی کوشتنی مناڵێک چی الرقبة يعني چی يعني عتق رقبة مؤمنة ئەبێ کۆیلەیەک ئازاد بکە طبعا جەنابتان نەزانن کەفارەتی قەتلی خەتە یا ئازادکردنی کۆیلەیەکە ئێستا کۆیلە نەماوە 2 مانگ لەسەر یەک بە ڕۆژوو بوونە کەواتە ئەبێ کەسەکە جگەلەوە 2 مانگی لەسەر یەک بە ڕۆژوو بێ ابن الحزم لمحلايا أفرمي شي دوراري أم مسألة أفرمي وإن كان بعد تمام 4 أشهر طبعا كوتمان وقراينو بو 4 مان وتمان اوان الان دوای 4 مان روح اكريبه بريا كما وتمان هليه كوتي بريو بسريانا علي اگر دوای 4 مان بو وتيقنت حركته بلا شك اگر دنيا من لوي امن على كوتو تجولا
وشهد بذلك 4 قوابل عدول 4 مامانی بەڕەوشت سەرڕاست باشە دیندار شایەتی ئەوەیاندا فإن فيه غرة عبد أو أمة فإن فيه غرة عبد أو أمة أو كاتا چی واجبە بێتایە غڕەیەک واجبە بێتایە چییە عەبدێک یا ئەمەیەک لأنه جنين بۆ ئەڵێ بەڕێ پێی ئەوە تێ مناڵ قتل کوژراوە فهذه هي ديته ديەتی مناڵەکە بریتێ لە غڕەیەک والكفارة واجبة بعتق رقبة كفارتش واجبة أبي كويليك آزاد بك فمن لم يجد أجر كويلة نبو يا كسيك نيبو كويلة آزاد كا فصيام شهرين متتابعين لأنه قتل مؤمنا خطأ أو كاتب دومان لسر يكبر رجوبه لبروي مسلماني كي بحلا كشتوا كات حسابي شي بو أكره حسابي مروفيكي آسايي بو أكره لبروا أجر لدواي روح ببراكردن منالك بمردوين لدايك بو أو كاتا أويك بو بهو كاري كشتني منالك وكو عرزم كردن جيجا لويك خويني منالك أدا دو مانجيش بيني خوي وخوا لسر يكبر رجوع أبي كأما بيوندي بخوينك ونية چكا بو كفارات بو بيني إنسان وخوايا دية بو بيني إنسان وإنسان يعني تو كسي بنا حق أكو جي باشا كفارت أكوية سرد كفارتك بو باكردنوي تاوانك بيني خوت وخوا كخوين أدي خوينك بو حقي كسوكاري كجراوكي أم دوشتا بليك جاكينوا منالك شوايا غرك أدري بكسوكاركي كفارتك بو بيني بكوجكو خواي پروردگار خويتي كلا تاوانك ببوره خالي دوام يا شوازي دوام بريزان اويا منالك بزيندوي لدايك بي باشان بمره اي لم حالتا كمنالك بزيندوي لدايك بي دواي بمره هر حكمي منالي بو حسابك لي علماء على النخير بو عليك بزيندوي لدايك بو دواتر مرد لدرنجامي او بركوتي ككسي بكار كردويتي علي او كاتا خويني مروفيكي اعتيادي واجبه لسر او كسي كشتويتي او كاتا خوينكي نابي بيق لسر دا خويني طواوي ابي بدري وكو انسانيكي تمن 50 سال تمن 40 سال تمن 30 سال كشتبيتت كبزيندوي لدايك بو بمروف كواتا باش دواتر جاني لدزدا بس هر لدرنجامي او بركوتنا جاني لدزدا يا او درمانه يا او هلي جاني لدزدا علماء فرمون لم حالتها ابي ديي طواوي بدري انجا اگر قاتلك اگر بكرك بكوجي منالك عمدا ام جنايتي كردبه او كاتا ابي خوي لجرفاني خوي ديكي بدا اگر خطا بتسبب به او كاتا وكو دي قتلي خطا كسوكاركي بنمالكي عشيرتكي تحملي اكن ابن القدامى لا مغني حديثانو قولك ابن منذر دينتوا ديسانو ابن المنذر قال أجمع كل من نحفظ عنه من أهل العلم واتع علماء بكوي دن ريان واي على أن في الجنين يسقط حيا من الضرب هر من عليك لدرنجامي ليدانك بزندوي لدايك بدية كاملة أبي خويني طواوي بدره وذلك لأنه مات من جنايته بعد ولادته چونك أو منالا لدرنجامي أو دزدريجيا لدواي لدايك بوني مردوا في وقت يعيش لمثله قال لكاتك اگر امنا الله هل يبو برخصايا تمني اوي هبو بجي يعيش لمثله فاشبه قتله بعد وضعه كواتو كوتشي واي دواي لدايك بونك تعداك الى كرابي وكجرابت لم حالتي شا طبعا علماء اجماع يعني هي لسروي كفاره واجبه چونك اقل لسر اوي بيشوتر كفاره واجبه ليرا وكو قرطبي لتفسيرك افرمي ولا خلاف بين العلماء أفرمي زانايان هيج راجعية كيانية أن الجنين أجر منالك مرد إذا خرج حيا بزيندوي لدايك بو فيه الكفارة مع الدية كفارتش واجبة به دييش واجبة به آلي رانالين غرة چونك غرة يجلس دي خوينك دية خويني طواوة دبروا أقاملنا بحالة به طبعا أما عادة كي دروس أبي منالك التمني تجاوزي چني كرد به تجاوزي 6 مانگی کرده به چونکه اگر حالتی لیدانکا لدواي نفخي روح به بون المولد لدواي 40 روجي به 50 روجي به منالکا اكويت خواروا بس تصوري جياني لناكره تصوري جياني لناكره ابي تصوري كي بكي ابي تصوري او بكي كامان الله يعني بكري ام قولي ابن قدامه بكري بجي بسر بخوي لدواي 6 مانگ منال اكره بجي بسر بخوي بجي بسر بخوي اجنا والله اعلم
توانای هەناسەدانی نابێ لەبەرەوە ئیستیحالەیەکی عەقلی هەیە بەوەی مناڵێک لە دایک ببێ بەر لەو تەمەنە بتوانێ بژی لە دەرەوە ناتوانێت هەناسە بە عادەتەن بۆی ئەمان دەڵێن ئەگەر هاتە دەرەوە زیندوو بوو دواتر مرد کەواتە ئەگەر حرەکەیمان بینی بە زیندوی دواتر مرد ئەو کاتە دیەتیایە واجبە بێ. ابن عبد البر لتمهيدا أفرمي وأجمع الفقهاء واتا زانايان بكوي دن قالين أن الجنين إذا خرج حيا واتا كوربلا أقرب زينوي لدايق ثم مات باشان مرد وكانت فيه أن فيه الكفارة مع الدية أو كاتا كفارتش واجبة والديش واجبة. أما احتمالي دوم احتمالي سيم أويا منالك بزينوي لدايق أبي بلام توشي شێواوی ئەبێ تووشی کەم ئەندامی ئەبێ لە دەرەنجامی شتێک حاڵەتێک کە تووشی هاتووە طبعا ئەم تەشخیصە بەڕێزان ئەمە لەوە ئەچێت تۆزێک معقەد و قورس بێ بۆ چونکە ئێمە نازانین مناڵێک لە دایک ئەبێ کەم ئەندامە ئەم ئافرەتە لە تەمەنی 9 مانگ حامیلە بوونیە خوا عالم لە دەرەنجامی چ بەرکەوتنێک لەم قۆناغە جیایانەیە ئەم مناڵە کەم ئەندام بووە بەڵام ئەگەر توانیمان تەشخیصی کەین بۆ نمونە زانستی سەردەم پزیشک بتوانێت پێمان بڵێ ئەم ئیعاقەیە لە دەرەنجامی فلان دەرمان دروست ئەبێ یا بەرکەوتنی یا ئەشیعا یا هەر بۆ نمونە تەشخیصی سەبەبەکەمان بۆ بکە ئەو کات ئەو کەسەی کە مسببی سەبەبەکەیە تەحملی نەتیجەی سەبەبەکە ئەکا بەڵام ئەگەر نتوانین ئەگەر تەشخیصمان پێ نەکرێ نتوانین بڵین وەڵا کاکە هۆکاری کەم ئەندامبوونی ئەم مناڵ ئەگەڕێتەوە بۆ ئەمە ئەو کات قسەکردن لەسەر ئەوەی کێ ئەم باجە ئەدا یا کێ دیە ئەدا ئەو کاتە ئەمە لەوە ئەچێت تۆزێک قورس بێ بەڵام گرنگ ئەوەی عولەما قسەیان هەیە لەسەرەوەی هەر کەسێک تەشخیص کرا بوو بە هۆکاری کەم ئەندامبوونی مناڵەکە تەحملی ئەو کەم ئەندامبوونە ئەکا ئەنجا لێرە لە تەمەنی چەندێکەوە ئایا کەم ئەندامبوونەکە بە میقداری دیە ئەخەمڵێندێ یا بە میقداری غوڕە ئەخەمڵێندێ یعنی چۆن یعنی ئەگەر مناڵەکە دەستێکی نەبوو ئێستا ئەگەر ئینسانێکی زیندوو کەسێک دەستی ببڕێ بە ناحەق خوێنەکەی چەندێکە نیوەی خوێنی مرۆڤەکە خۆیەتی دوو دەست خوێنی مرۆڤێکی تەواوە دوو قاش خوێنی مرۆڤێکە ئەگەر ئەم مناڵە لەدایک بوو کەم ئەندام ببوو بۆی دەستێکی نەبوو یا بەوەی قاچێکی یا بۆی هەردوو قاچی نەبوو ئایا ئەو کاتە ئێمە بە حسابی غوڕەکە کە یەک لە سەردەی خوێنی دایکەکەیە یعنی نیوەی ئەم یەک لە سەردەیە ئەدەین یا بە حسابی دیەکە خوێن ئەدەین کە یەک لەسەر دووی خوێنی اعتیادی مرۆڤێکی ئاساییە طبعا لێرە علەما خلافێکیان هەیە جمهوری فقەها پێیان وایە ئەگەر حاڵەتی تعداکە بەرکەوتنەکە لە دوای ڕۆح بە بەراکردن بوو ئەو کات ئەڵێن بە دیە ئەخەمڵێندرێ واتە بە خوێنی ئینسانی ئەعتیادی ئەخەمڵێندرێ بەڵام ئەگەر لە قۆناغی عەلەقە یا مضغەبوونە تعداکەی لێکرا بوو ئەو کاتە بە غوڕە خەمڵاندنی بۆ ئەکرێ طبعا حەنابیلەکان ئەمان ئەڵێن نا لە دوای نەفخی ڕۆحنا لە دوای 6 مانگی ئەڵێ ئەگەر لە دوای 6 مانگی تعداکە کرا بوو بە دیە ئەخەمڵێندێ لە پێش ئەڵێ بۆ ئەڵێ لە دوای 6 مانگی مناڵەکە ئەتوانێت سەر بەخۆ بژی لە پێش 6 مانگی هەروەکو بەشێک لە دایکەکە حسێبی بۆ ئەکرێ کەواتە هەردوو ڕەئیەکە هەیە بەڵام والله ئەعلەم ڕەئی ڕاجح ڕەئی جمهورە بەوەی لە دوای ڕۆحکردن بەبەرە مناڵەکە خەمڵاندنی بۆ ئەکرێ ئەگەڕێنەوە تەمەنی مناڵەکە لە حاڵەتی ئەم بەرکەوتنەیە تەمەنی چەند بووە بۆ بۆی ئەکرێ پرسیانێکی تر دێتە ئاراوە باشە ئەگەر مناڵ ئەو باسمان کردومان کەفارەتی هەیە و خوێنیشی هەیە ئەی قیساسی تایە یعنی خەڵک ئەکوژێتەوە بە کوشتنی مناڵێک لە سکی دایکە طبعا لێرە جمهوری فقها ئەڵێن نا ڕەئی ڕاجحیش ئەمەیە بۆ ئەڵێ چونکە قەت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە بڕیاری داوە لەوەی حکمی خوێنی مناڵ بکە نەیپرسیوە لەوەی ئەوەی بکەرەکە بووە ئەوەی مەسەلەن تعداکەی کردووە جەریمەکەی عەمد بووە یا خەتە بووە لە کاتێکە لە قەتلی ئیعتیادیا کردوێتی ئەڵێ کە مادەم پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نەیپرسیوە کەواتە ئەم حکمەی تایە تەنها بریتیە لەوەی خوێنی مناڵەکە ئەدرێ بەڵام قەت پێغەمبەری خوا نەچووە بەلای قیساسا لەم حکمەیە لەبەرەوە حەنەفیەکان و شافعیەکان و جمهوری فقها ئەڵێن بە هیچ شێوازێک قسە لەسەر قیساس ناکرێت لە کوشتنی مناڵە بۆ نمونە سەرەخسی لە مەبسوطە لا كتابي حنفي كان عليه فإتلاف الجنين لا يجيب القصاص بحال على اللي بار بردني منال يا لنا وبردني منال بهيج شوازيك قصاص هل ناقله لحاشيد سوق مالك كان كافرمي وأما إن تعمدها واتا أجر بعمدي ليدا وكانت بضرب ظهر أو بطن
یا یای بە پشتی ئافرەتەکەیە یا دای بەسکی ئافرەتەکەیە فنزل حيا ثم مات بزينوي لدايق بباشان مرت فقال أشهب لا قود فيه ألين قصاص تيايا واجبنا به بل تجب الدية في مال الجاني بلام شي واجب به دية واجب به لمالي أو كسيك تعداكي كردوا وكو عرزم كردن كمين يقل زانايان بتايبتي ظاهري كان لقال هندق لعلماء مالكي كان ألين تصوري قصاص كريت ألين أقر كسيك بعمدي لدواي روح ببرا كردن كشتي تصوري قصاصي تاعك ليه بلا ماكو عرزم كردن رأيك كان ضعيفة لبرو بيستاك أصلا قسل لسر رأي أوان بكرت خالكي ترمان حيا أوش أويا مقسمان تا إسل سر مردني منالك كردوا بلام هندك جار حالتك ديتا بيش برزان أم كسيك أدا لدايكك دايكك أمريد لنتيجة جنايتك دايكك أمره دايكك بحاملي أمره أوكات حكمي منالك لدايكك جاء كريتوا يا أو احتمالان تشين كدايكك لنتيجة أمبر كوتنا لحالة حملة أمره طبعا ليه راسي احتمال واردة يكم منالك بر لمردني دايكي بمرت يعني آفرتك بابلين سياريك ليدا برد مانا خستخانة حملي هبو دوسيا ساعاتي بيشو منالك إلى بارشو آفرتك ما يولا خستخانة دواي آفرتك شمرت احتمالي دوم أويا آفرتك لم حالتي كأكوية حالتي جيان الله خريك أمره باشا شوك علميا وكو يقسيل سرك دوسية دقة لواني منال بلسكيكي مردوة شوك قطعي هناسيلي أكله دوسية دقة لواني بمينة توا كانت احتمالي دوم أويا منالك دربينين دايكك بمره منالك دواي دايكك كدرباني هنا منالك مرت احتمالي سيم أويا كآفرتك بمره منالك هل دايك نبي نبزينوي نبردوي إما منالك نابيني لقل دايكك أمره أو حادثة أو سارة أو كوتنا خوارة ويا أو في شقيك بيما مناوة آفرتك مردو منالكش لقلي نمسي احتماليا علماء والله أعلم يعني رأيا وايا بون منا اما هندك جال اشينو سر تاريخي فتواك لا تاريخي فتواك شي بدي اكين برزان لا تاريخي فتواك او بدي اكين بون من حنفي كان كاتي قوي وتوانا شي حنفي كان لقل مالك كان وتوان اگر منالك بيش دايكي لدايك بو او غرك يا ديك واجب ابي بلام اگر دواي مردني دايكي لدايك بو واجب نابي بو حنفي كان رين ايما چون كان نازانين وناشتوانين تشخيص بكين بلين منالك لدرنجامي بركوتنك مرت يا مردني دايكي مرت مادام شبهه كبيتا قالتو دايكي مردو دايدو صدقه منالك مثلا هرب مردوي منالكش لدايك بو قالتو شو زاني خنكاني دايكك مردني دايكك منالك خنكان ناوسكيا يا منالك اگر دايكي شي نمر داي امر لدرنجامي بركوتنك قال ام احتمال ام شبهه وما لي أكابو يبرين أم مناله اشتيايا واجبنا بيت شون كم مردني دايكك أصلا من بعد منالك لدواي أو بمردوي ببيت نابه كانت احتمالية كم أويا منالك بيش دايكي بمردوي لدايك بي بيش دايكي بمردوي لدايك بي اتفاقا واجب بيتيايا وكل بحر الرائق حنفي كان هاتوالين فإن ألقت ميتا أجر آفرتك منالك مردوي بو فماتت الأم دواي مردني منالك دايكك شمرت فدية وغرة أو كانت خويني دايكك دية خويني منالك غرية أجر منالك روحي كرابة برا أو كانت دية وغريك بو منالك واجب به ديكش بو دايكك عليه لأنهما جنايتان چونك أما كشتني دو نفسه يكي كان دايكك يكي كان منالك فيجب فيهما موجبهما أو كاتا أبي هردو حكمك بسريا تطبيق به لهداية أفرمي وإن ماتت ثم ألقت ميتا بلا ما قد آفرتك خوي مرد دوي أو مناليكي بمردوي لسكي ما ندر هنا يا منالك فريدا فعليه دية في الأم أو كاتا خويني دايكك الدية ولا شيء في الجنين منالك هيك هناك يبو وكو عرزم كردن أم احتمالي عندنا وش كمان ناتوانين تشخيص بكين بلين منالك لبر خنكاني دايكك مرد خنكال اسكي دايكيا يا ليت جامي صدمك منالك جبر كوتو مردوه طبعا رأي دوام رأي شافعي لقال رأي حنبلي وزيدي كان أما رأي جمهوري رأي راجحة قال لنا خير بيش مردني دايكي لدايك بي يا دواي مردني لدايك بي قال فرقينية لهردو حالتك يا خيني منالك واجب أبي
لە هەردوو حاڵەتەکە خوێنی مناڵەکە واجب ئەبێ. طبعا لێرە بەڕێزان ئەم ڕەیە پەسەندترە. بۆچی پەسەندترە؟ لەبەری تۆ بیهێنە پێش چاوی خۆت، باشە گریمان دایکەکە مرد، ئێمە نازانین مناڵەکە بەهۆی مردنی دایکەکەەوە خنکە یا مناڵەکە لە نەتیجەی سەدمەکە خنکە، هەردووکی یەک نەتیجەی هەیە. کوشتنی دایکەکە سەدمەکە کوشتێتی، بەهۆی کوشتنی ئەوە مناڵەکەش مردووە، ئێکەواتە هەر لە دەرەنجامی فعلی معتەدیەکە مناڵەکەش مردووە. بەڵام ئەمێت تۆ یا متەسەبیبە یا مباشرە، لە هەردووکیشانە ئێمە باسی قیساسمان نییە، یا قەتلەکە خەتەئە بێ لە حەقی مناڵەکەیە، یا قەتلەکە مەسەلەن شوبهی عەمدە بێ، لە هەردووکیشانە بۆ بەنیسبەت مناڵەکەوە لە هەردووکیانە غوڕە و یا دیەکە واجب ئەبێ و کەفارەتەکەش دیسانەوە واجب ئەبێ. احتیمالی سێم ئەوەیە بەڕێزان ئافرەتەکە هیچ مناڵێک لە دایک نەبێ، هیچ مناڵێکیش نەکەوێ، ئەو کاتە ئافرەتەکە بمرێ و مناڵەکەش لەسکی دایکیا بمرێ. طبعا لێرە ئەم مۆزوعە هەمان احتیمالەکانی پێشووە، مادەم ئێمە بتوانین ئەمڕۆ بە وەسائلی طبی بگەینە ئەو نەتیجەی کە ئەمەی لەسکی دایکیا بووە مناڵ بووە و مناڵەکە تەمەنی گەشتوتە ئەوە و تا ئەو لەحظەیە لە ژیانە بووە مناڵەکە کە دایکەکەی تیا مردووە، ئەگەر مناڵەکە هەر لە دایکیش نەبێ هەمان ئەوەی کە باسمان کرد غوڕەتیایە واجب ئەبێ و ئەگەر زیندوو بێت بە زینوی بمرێ ئەو کاتە دیەش تایە واجب ئەبێ. ئەمە تقریبا کورتەیەکە لەسەر مۆزوعی لەباربردنی مناڵ دەرسی داهاتوو. ئەگەر خوای گەورە تەمەن بە باسی ئەو حاڵەتانە ئەەکەین کە لەباربردنی مناڵتیایە مەشروعە. ئێمە تا ئێستا باسی ئەو حاڵەتانەمان کردووە کە لەباربردنی مناڵتیایە مەشروع نییە. ئایا لە شەرعا هیچ وەسیلەیەک هەیە، هیچ حاڵەتێک هەیە ڕێگەمان پێ بە مناڵ لەباربەرین و گوناهباریش نەبین و خوێنیش نەکەوێتە سەرمان بینی خۆمان و خوش مطمئن بین بەوەی کە ئەم لەباربردنە شەرعی بووە. ئەمە هەڵەگرین بۆ دەرسی داهاتوو. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته. هل برزك رسالة هي لخدمت. ومن آياته أن خلقكم من تراب ثم الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم. لقد خلقنا الإنسان في أحسن هەنگاوە سەرەتاییەکانی بە مرۆڤ بوون و حکمە شەرعیەکانی